عزیزان من لاهر شوینه کن سلایمتان لبید بیانی تان باش بید و هیوائین همو لایک تان لرساق و تن دروز باش بند خوش حالی نمروش کومل برگو بابت من با آمده کردون و هیوائین که تاکو تای بینر من بلوس و لابرگو بابتا کانیم رو من ببینن عزیزانم لا پروگرامی اروش من دا باز لا چینی کریه کارانکین وک ازانین که یکی ایری همو سالک روش جیهانی کریه کارانا با بونه و پیروز بای لا کریه کارانی جیهانو کردوسان با تایبتی اکین و امرو باز لوده کین با که دوتری کریه کار و مافکانی کریه کار چیه و تا چند لا حریمی کردوسان مافکانی هن بوده استبر کراوه و دواتریش باز لوده کین او کریه کارانی لسر کار به هر حکارک بید جان ندست دادن یا خود کم اندام ابن اما امرو باز لوده کین که پیوسته چون خرابوی او کریه کارانو و خانواده کانیان بکریه توا اما توری امرو مانه با هیواین که تاکو تایی لگل مانه بنو سود لا تورکانی امرو مان ببینن دواتریش پیام نرمان ابن لشار و شارش کانی حریمی کردوسان و زانیارکانی روش مانه دنه بلا عزیزانم استاش پیام نرمان هنر رسول چاو پکوتنی کی با آماده کدون لسر راپرینی شاری رانیا و لا سال 1982 بابه کابینری بین و دواتر بردام ببین سلامتان لبه اصلاو لا بینرانی گلی کردوسان امرو 38 سال تی پرده به بسر راپرینی دوی آیاری سال 1982 شاری رانیا یعنی دوگه لراپرینی پینزی ازاری سال 1991 که هل شاری رانیا و رویده لسال 1982 درست لمرو ده لشاری رانیا رخصنکانی اوسایی هتی نشتیمانی کردوسان راپرینی اندجی رژیمی بعض انجام ده بر حکارک بلو کات در راپرینی که اینکه چی کمالک آمان زی بدیه نه بلام نیتوانی وکو راپرینی که ستاسری وک اوی که لپینزی ازاری 1991 که بو به تواواتی رژیمی بعض دخاکی هریمی کردوسان و در بدره من میوانی که بریزم لایه بریز که محمد شامروان که بریزان هم جدید لبسایی مال بنده و لبسایی کمیتی رخصنی رانیه و یکی گلا بجدار و فعلی کانی راپرینی سالی 1982 و یک اگل بچدار و فعلی کانی را پرنی پینزی ازاری سالی 1991 شد. کار محمد صلاح و دیبم کاتد باش اجربه بردم مایکی گلی کردستان. ام کاتد باش کار محمد صلاح و دیبت. پیم ام بله را پرنی 1982 اگر کمی گل مایکن زیگو بیا و ام را پرنا بکره کار محمد. چون انجام تند و چون بیتان را پرنا. سپاسی کانالی گلی کردستان دکه این بو اویکه لویاد داد. تکشور دیرین کانی آنی بچدار بیان لبیدا و سری رز و نوازش بوقش شهیدانی خباتی روایگلی کردستان دادن یعنی بتعبد شهیدانی هفت و چهار کار ساتی هفت و چهاری قلادزا و هشت و دو و همو آیادانی که دکرت او سری رز و نوازش هم دادن یعنی دیارا اشکرای که اما وکو کردگلی کی استم دیده و چوب ساو مافخراوین ما فمادی معنوی کما تایبت ما ف مساله چالن استاد کانی نتوین اجتماعی ورجما یگلد لدوای یگلد وای کانی حراقی شمشا با اگرو اسنو بسرکوت کردن ولامی ایمه اندا و توا بویا ل هفته او چوار ل 24 چوار هفته او چوار کداکاتا 36 سال بل استا کتازه مفاوضات مفاوضاتی شورشی ایلول لگل رژیمی اوسای بعث دبتشرا شر دستی پیکر بوا و همو او خوین کارانی که لانگری شورش بنیان کردکان لصدا زوری لصدا هشتای زیاتر که لزانکوی سلیمانی گوزره و قلازه که زانکو لوی بو امر رژیمه دکتاتور ترنده کاری که لوروج ده کاری که جنوسایدی تری کرد که خسته سر همون کار کنی تری که پیشتر کرد بی کار جنوساید کن با توپو با ناپالمو با همون جورا چکی که با فروکر لیده خلکی که زوری شهید کرد لقلاتزا و لناویان ده اکثریتی خوین کار بون که براستی ده کریب لین هم قتل عامی زوری ام هاولاتی به توانانه قلاتزا بگشتی به تعبت خوین کار که کاری که نامروانه یا کاری که نا انسانانه یا کاری که نا اسلامیانه یا و کاری که جنوسایده که او احلا داگی کرن دوشه توا اما کاری که بو براستی پیوستی بیاد کرنه و بو براستی که گلی کرد گلی که کلن درو چونه ترسا یادی که رسا تالکانی خویده که توا بوی لحشتاو دو که
ئەم هاوڵاتی تێکۆشتەر و قارەمانانەی قەڵازا کە ویستیان یا ئەم یادە بکەنەوە یادی شەهیدەکانی خۆیان بکەنەوە یادی ئەم ڕۆژە ڕەشە بکەنەوە بەڵام ڕژێمی دیکتاتۆری ئەو سەردەم یادکردنەوەشی قبول نەبوو ئەوەشی بەمافیکی ڕەوای ئێمە نەدەزانی لەوێ کەسەری هەڵدا بەڵام تەنها قەڵازەکان بەتەنیا نەبوون و ڕانیەکان و دەوروبەرەکەش کە هەمیشە ویستویانە بەشداری هەموو یادێکی نەتەوەی نیشتیمانی بکەنەوە و پاڵپشتی هەموو خەڵکەت تێکۆشارەکانی لە هەر شوێنێک بێت پاڵپشتیان بکەین و پشتیوانیان بکەین هەباڵانی ئێرانیش پێشتر چوو بوون بۆ ئەوێ چکە دەکرێ بڵین بەرنامە بۆ داڕێژرا و بۆی کە ئەم یادە بە گەورەی و بە پشکۆی و بە گرنگی پێ بدرێت لەوێ بە ئەزمێکی باش ئەم یادەکرایەوە بەڵام وەکو وتم ڕژێمی دیکتاتۆر ئەم یادەشی بەڕەوانم بینین و بە چەک و بە نارنجۆک بە هەموو جۆرە شتێک وەڵامی داینەوە لەجات ئەوەی کە مرعەتی گەلێکی بریندار بکە کە لە 74 سەدان شەهیدمان دەیدا سەدان برینداربان دەیدا لەوێ بەردەوام بوو چەند شەهیدێکماندا بوو لە ناویاندا ببوورە کە هەموو شکیان نازانم بەڵام دادە ئامینە و مامۆستاسنەوەبەر کە شەهید بوون لەوێ لە هەمان کاتیشدا هەواڵانمان دەکرێ بڵێ جەماوەری ڕانیە بەگشتی و گشت لایەنەکان بەشداری خۆیان تێدا کردووە بەڵام کادیدە یا خەڵکە پێشەوەکان و ئەوانەی کە دەور و ڕۆڵی گرنگیان هەبوو سەبێ یەکێت نیشتیمانی کوردستان چکە یەکێت نیشتیمانی کوردستان ئەو کاتی هەم لە ساحەدا بوو و هەمیش دەور و ڕۆڵێکی گرنگی هەبوو لە باشوورە لە کوردستانی باشوورە کادیرەکانی لە هەموو کادیرەکانی تر هەرووتر و جوراوتر و چالاکتر و هەڵسوراوتر بوون کادیرەکانی خۆمان پێشەوایەتی ئەم خوپشاندانیان نەکرد ئەم ئامادەکاریان کرد یەکێک لەوانە کە ئەوی لەبیرم بێ زۆر بەشداریان کرد وە گوتم لایەنەکانی کەش بەڵام یەکێتی دەوری گرنگ و ئەساسی تێدا بوو یەکێک لەوانە کاک دکتۆر خەسرەو کە ئەو کات خوێندکاری زانکۆ بوو تەڵەبەی بڵێم کولیەی توپ بوو نوێنەرایەتی ڕێخستەکانی ئێرەی دەکرد و نەرایەتی یەکێتیەکانی دەکرد و دەوری پێشەوایەتی بینی هات لێرە لەگەڵ کۆمەڵە خەڵکی کە ئامادەکاریان کرد لێرەش خۆپیشاندا بکەم بۆ پاڵپشتی کردن لە خۆپیشاندەران و لەوانەی کە یادی میسواری چواریان کردەوە پاڵپشتی لە هەواڵانی قەڵازە بکەین لە هاوڵاتانی قەڵازە بکەین لێرەش دەستی پێکرد بەڵام وەک گوتن ڕژێم لێرەش جارێک کە خۆپیشاندان و یادکردنەوەی کە یادی ڕۆژێکی ڕەش بوو ئەم یادەشی بە ڕوای نەزانی لێرەش دەستی کرد بە تەقە و بە وەڵامدانەوە بە چاک لێرەش کرد چەند شەهیدێکماندا بزدەبێت ئێستا نازانم شەهیدەکان کامە و کامە بوون بەڵام لێرە شەهیدێکی زۆرمان تەنها ناوی یەک شەهیدم نەبیرماوە کە ئیسماعیل کاکل کە لە ڕاست گەڕەکی راپەڕین شەهید بوو ئەو کات کە دەکرێ بڵین گەڕەکی راپەڕین ئۆلوگای ئەو سەردەم مەعسکەرێکی گەورە جیای کردبووە لە ناوشار بۆیە لەوێوە لێرە دەستی پێکرد و لەوێش ئێمە ئەو کاتکە خوێندکار بووین خوێندکاری لە خوێنگای بۆ تێ خوێندکار بووین خۆم و ئەو هەواڵانە ئەوی کە لە بیرم بە یەکێک لەوانە کاکشێ خومەر بوو کە دەستمان پێکرد و هانی خەڵکماندا هانی خوێندکارانماندا خوێندکاران هاتنە دەروو ئیدی خۆشمان خوێندکار بووین خەڵکێکی زۆری تریش جگە لە خوێندکار لە دەورەمان کۆ بووە لەوێ ئەوەیەکی وای لێ نەبوو وەڵامێکی تونمان بدرێتەوە تەنها ئەوە بوو کە ڕەفیق حیزبەکان لەوێ بوون لەبیرمە یەکێک ناوی عەبدوڵا بوو مدیری خوێنگاکەمان بوو بە زۆر ویستی خوێندکاران بباتە ژووری و بەشداریان پێنەکات بەڵام ئێمە سوور بوون لەسەر ئەوی بەشداری دەکەین دەستمان کرد بە تابلدانی بژی کورد و بڕخێ بەس و ئەم بەسیکە ڕۆژێکی ڕەشی بۆ ئێمە خولقاندووە دەستی کرد بە هەرەشە و ئێمەش تەنها ئەو لە پێشمان چەکمان کرد دواتر یەکێک لەوانە خزمێکمان هەبوو ناوی ئەنوەر بوو چەکداری حکومەت بوو بەڵام چەکدارێکی زۆر باش بوو هات وتی ئەم پیاوە هیچ نییە دەمانچەکەی بدەنەوە بەڵام بڕۆن ڕێگا بگرن ئێمە ئەم ڕێگا سەرێکی نێوان ڕانە و چوار قوڕەمان گرت قەتعمان کرد نەمان هێشت پیاوانی ڕژێم هات و چۆپکە لە بینی شار و لە بینی ڕانیە و چوار قوڕنە
او نه کمن اگدار یما له خلکی کی متایبت ام خلکی کی لوی بو خلکی اول ویلا نه هم خلکی بناری قندیل بو همو ام خلکان ابن کپشتر او نه کی بتمن بو بجدار شورش یان کل بو هست نتوایتی نشتمانی بهز یان هبو و برندار بو کشن کا پشتری شم دیر شو هم نقلازه شو هم پشتری له شورش ایلو شهید زور مند ابو برندار بو لوی ک دو جاری راګ بسرا بو اما لوانه لا خلکانی که زیات زانید من نیتو رفتاری رژیمی دکتاتور لباشوره چونه لبرم به ایما بویا لوانه خلکی ایما استعدادی زیاتر و فیداکاری زیاتری شده دو بی امزاده ایما قطع کرد هر چی جایش داشت اوکاتی نیتوانی امزاده ایما پی به اوکاتوا تا وایلی هد بلا پیجوی که بین سر اوکا چون شهیده کرمنده ایما جنانش بعد رولش نانش لبیر نکین جنانش بجداری کارا و بشاری شهیده کانی قلازه هر دوشان شنن؟ بله بله جنانی هر دو شهیده کانی قلازه شن بون لای ایمش جنان دو رو رولی کاریگریان هبو یک اگلوانه اوی کلبیر ماوا دوشن بون دو آفرتی دوشنی زور قارمان و تیکوشتر یک اگلوانه لوانه دای فاتم بو پرابی بو دای فاتم او کاد که دوره کی رو زور کاریگری هم مدرع ابو من دهاد بو اوی که بمات سن تقی هوایی دکل بلا او پیش من که تو هانی دایم بو اوی که استاج وقت فلیم اگل بس چاوما که داره کی دریجی به دست او بو بو ام جندیانه سر مدرع اکت چو بو اوی که نتوانی برو پیش به امش ببرد والا من دانو ناچار من کرد ناچار من کرد که ام مدرع ابگاره تو دوات جاشکان هاتن هد بدبران من کردن اوانش گرانوه رشم اوقاتی بداخوا که هیچ رقیبی که دولی لسر نبو هل بویش هیچ حسابی بو یا سا دولی کانش ندکرد تقیبا ام خلق حوالات یا بتاوانه نکرد لوی نکرب لی یک من در شهید بو که اسماعیل کاکل یک کمان دوی کمان لیبرین دار بون که احمد ناویگ بو انزهی بو و که عثمانیش که کوری ام دای فاطمه بو باو کشی که زور بطمان بو اویش بجداری کرد اما براستی دلیل نشانه او ایا که لروجه که او هده که هلک درخصه همو خلق گرو بچوک جنو پیاو پیرو گنزکان بجداری دکن ام مامشیخه یا خالشیخه که باو که دای فاطم بو گله یکی بر گوچانکه کت بو کوری داده فاطمیش برندار بو لبیر ما یکی کهد پیو تی کراکت برندارا و تی کراکت برندارا بیبنه لای شوین اکو تدایی بکنو او تیان آخر نه ایو تی نخی نه یعنی جن اوانده استعدادی هبو که دکری بلین روژه بو براستی دکری بلین روژه کی میجوی بو روژه بو بحقت بلین همو خلق بحماسی که زوره و دور رولی که زور باشند تیابینی اما دواتر تقیه که زور کراو جاشکان هچی یک بیبتای به جاشکانی عبال زور بون اوان تی پارین برای چوه قرنو جاری کل رگاه من گرتوا ام جال لگل خوبشان درانی نو شار که اوکاد دکری بلین اولوگا لگل نو شار بهوی ام معس کروا لگ دابرا بوین خوبشان درانی نو شاری شاتنو که خسرو لپیشیانو بو هانی خلقی دا بناو گرک کانی دا بو اوی که خلقی که زور بجداری بکن فعلا خلقی که یک جا زور بجداری کرد زیادتر لا او کاد لبیر ما که خمری را بز زیادتر لا 8 تا 10 هزار کس ام خوب پیشندانانا ام دورو رولی برچاوی خلقی رانی و دورو بر دلیل بو بو اوی پیام یک بو بو اوی که نشانی رجیم بدین ما به هر چکی گلام من بدری تو بلام روژا تا لکان که رژیم بسری هنوی نبیری نکی ما وازل ما فراوکانی خو من نه هنین که گره که ستم دیدین و لسرخاک خو منین و ما فکی روای خو منه بلام رژیم دا گیری کلون و بلام نبرم بر دا گیر کرا سرسختکانش چوک پیدانن او نتوانی چوک من پیدان داتو کولی لنادین نشانی جیهن منده که اما گله اکین اگر کسی لسر من بجواب نه بلا مخو من کولی دی نده اینو تا دگین با آمج باشا کار محمد اگر باسی اون بکی طبعا لبی سوچواری چواری 1974 حکومت بمبارانی قلازه دکا لبی سوچواری چواری 1982 خلقی قلازه را پرین دکا لدوی پینزی 82
لرانیش او راپرنی که زنابت باشه که ای بو پشتیوانی لقلازه ذکره ذکره بلیم داوکاری چو کاغ محمد اوکاتا داوکاری چی رسمی تان هبو؟ داوکاری امیاده ام خوب شاندانه لقلازه چند داوکاری که سرطایی هبون که ذکره بلیم داوکاری سرطایی بو همو گلیگ یک گلوانه که خوندن برای پی بدري تو زمانی کردیش همان داوکاری بون رانیش؟ بله بله خوندن برای پی بدري تو و بتایبت زمانی کردی که رژیم همیشه لحولی او دعبو و که به هر وسیله کو به هنگاوی کو به هر حکاری به بتدریجی خوندن به زمانی کردی کم که تو بلام او یکی بلا داوکاری کن او جلوی که او یاده کش بو بو او شهیدان بو او روش تالا که رژیم بسریه نابوین بلام و بوتم رشم با چگ ولامی داینوا که با چگ ولامی داینوا ایدی چند خلکی که لیه شهید کردین لیه شولیرش و چند خلکی که شیلیه دزگیر کردین لقلازه شولیرش لقلازه شولیرش براستی ایما داوکان من دوائی بون با داوکاری اوی که دبی اوانهی که دزگیر کراون اوانهی که لسجن کراون لسر ام یاده لسر ام خوبشان داره بو ام لسر ام داوکاری روانی خومن او یکی بو بلا داوکاری کن که دبی ام خلکان آزاد بکرید او قبول کرد بعض؟ لجه زخت و فشاری که زوری قبول کردنا و نمین اگه دارم رانیه خلکی که زور گیره بو یکی گلوانه که خسرو برای کنی و کمال خلک کش گیره خسرو که یکی گل سرپرشتیار سرکی کن بله یکی گل سرپرشتیار سرکی کن بو بله خلکی که رقو قینه زیادتر بله برن برشتیم برز بو زیادتر بجداری کردو فشاری که زوری برشتیم هنه ناچاری کردن اوانه آزاد کرد لدوه اوی که اوانه آزاد کرد رژیم دیویست ام شهیدانه براستی به بیدنگی بنشرین بلام ایمه دمان ویست به رای رسم به بجداری که زوری جمعوره و بیان نشین گرین یکی زور به ناشت نبدین رژیم اوی نکرد قبولی نبو بلام کزانی خلکی که زور تا او پیدا گدید لسر او کانابه با رای رسم بنیجر خلکی که زیادتر بجداری دکاتو رقوقین زیادتر بجداری برزده بیتوا رو بروی دوشمن دبنوا چاو نتر سانه بجداری دکن ناچار بو رگه اوش من پیبداو با رای رسم ناشت من من اونده که اگه دارم زیادتر هوا گوتم لوی اگه دار بوم لوی یکی بوم لوانه که هانی خوینکارم دا که بخوشم خوینکار بوم نکم خویندرگه بود کارم؟ خویندرگه بوته بوته خویندرگه بوته بو اوکاتی و خلکی که زوریش بجداری کرد بو گوتم و لنو شرش خلکی که یک چار زور لهمو چینو توی جکن لگورو بچو لجنو لپیاو بجداری کرد شهیدو برینداره کن زندانی کنش من دلیله یا بلغه بو اوی که خلکی که زور بجداری کرد بو کارم خواهد چون که من میرجوه نمانه و نوی کزد این بلام لنه خویل نگه خود ده حلوی استیما مستاکن چون بو؟ حلوی استیما مستاکن همیشه کمالگه دابش بو بستر دو بجده بشیگ رازی بشیگ نرازی و تأکیدش لخوینگای ایمجدا خوینکار دکری بلین در صدا نوت و پنجی استعدادی هبو نارازی بو بلا ما مستحکن که بشه کم بحثی بون نهنده بلا ام بشه کم بشه کم بو او که آماده هبو بلا ام لبر اوی که رجیم لیره کنترولی سنورکی کربو نیتوانی بعث هلوه بعثانی وکو ایمه بجداری بکا بلا ام نجیر و هانی ایمه دیده و اوی تیرا بینی با بشکل ما مستحق کن دهات نامان بجورگ لجورگ کن هنیه ندهی موقفیم باش بود بله کاری محمد هر سنده ایما باسی راپرنی دوی آیاری 1982 دکین دوی پینز بلان بو پیکر برزد بشدار بود راپرنی پینزی ازاریشی در راپرنی نو تو یک ده سبتن لازمونی سال 1982 ورگرد که هل رانی وزارش در راپرنی دستی فکر بله سود من لیورگرد هرچن راپرینی 82 که پیشتر آماده کاری بو کرابو لکاتی خوی دا یاده کمان کرده و خوب پیشاندانه که بو لقلازش و لالانیش سود من لی بینی بلام اوی پینجی آزاری نو تو یک دکره بلین لکاتی خوی دانه بو بویا دکره اگر بلین اگر حماس و گروتین و داخی زوری جماوری کرد برامر رژیم نبوایا اگر لکات خوی دابا لوانیا باشتر استفاده من لیکر بایا بلام هرچی یک به هرچون یک به استفادهش بلا استفاده من لیکر دوا
وەک جۆرێک لە ئەزمون کە لە 82 چۆن بەشداریمان کرد، بەشداریەکە چەند بوو، ئامادەی خەڵک چۆن بوو پێش دەستپێکردن و دوا دەستپێکردن و دوای ئەوەی کە شەهید و برینداریەکان و زیندانیمانداوە. و لە ڕاپەڕینیش هەموو ئەوانەمان لە بەرچاو بوو لەسەر ئەم بەرچاوڕبوونی و ئەساسە ئامادەکاریەکی باش بوو. ئەوەی 91 دەکرێت بڵێن کە بەرەی کوردستانی ئەو کات سەرپەرشتی ئەم خۆپیشاندانانە دەکرێت و بەتایبەت یەکێت نیشتیمانی کوردستان کە ئەندازیاری هاندان و ڕێخستنی بەرەی کوردستانی و ئەندازیاری لێبوردی کشتەیی و سەرپەرشتی کردنی جەماوەر و هەموو جۆرە خەڵکانێک بوو لە ناوشار بۆ ئەوەی کە ئەم ڕاپەڕینە بێت. ئەگەر لە ڕاپەڕینەکانی تری پێش 82 وەک پێویست سەرکەوتونە ببین، بەڵام دەکرێت بڵێن لە 91 ئەم ڕاپەڕینە کە ئەزموونمان هەبوو لە چاو خۆپیشاندانەکانی کە یەکەم ڕاپەڕینە ئەنجام و نەتیجەی باشی هەبێ بۆ گەلەکەمان و سەرکەوتوو بووین و چەند دەستکەوت و سەرکەوتنێکی باشی دێبووە. باشە محەممەد، دوایتەوە 38 ساڵ دواوتت چی بۆ میاتە کەو کاتە بێگومان؟ بەڵێ عزیزانم، لەگەڵتان بەردەوامین. وەک وەزانین ئێمە ڕۆژانە چەندین بەرگە و بابەتی جۆرا و جۆرمان هەیە لە هەر بڕگەیەکدا زانیاری ئەدەینە ئێوەی ئازیز. بۆ ئەم مانگی ڕەمەزانە پیرۆزەش کۆمەڵێک بڕگە و بابەتی تایبەتمان بۆ ئامادەکردوون. بڕگێکمان هەیە تایبەت بە دروستکردنی خواردن. لەمڕۆدا بڕگەکەمان تایبەتە بە دروستکردنی خواردنی بریانی. بابەیە کۆبینەری بین و دواتر بەردەوام ببین. کاتتان باش عزیزان، ئەمەوێ ئەمڕۆ بریانی ئامادە بکەم کە پێشتریش بەڕستم پێشکەشم کردوون، بەڵام هەندێک لە عزیزان ئەڵێن کە ڕسمەکە نادۆزینەوە نەبێ و بە ڤیدۆش نەبوو. پێم خۆش بە ڤیدۆش پێشکەشتانی بکەم. بۆ بریانیەکە من چەرکەرستەیەک بەکارهێنم، من پەتاتە بەکارهێنم، بەڵام کەرستەکانم سوور کردوتەوە بووی لە کاتەکەمان بکەڕێتەوە بووم. سەرەتا ئەمەوێت لەناو ئەو ڕۆنی کەماومە شعرێکی دیا سوور کەمەوانەیە تا شعرەکەم سوورە بێت. ئەنجا من هەمیشە ئەم وردانە ئاکڕم بۆ بریانی، چونکە ئەوە خۆشە بۆ بریانی، نەک گەورەکان یان ماکەرۆنی و ئەوانە. بە هیچ شێوەیە من بەکاری نایەنم و حەزیشم دێنێتیایە بەڕاستی. بەس من ئەو وردە بەکارێنم سوورە، و من کەمێک زۆر بەکارێنم، لەبەری برنجی کەم بەکارێنم. کەرستەکانی شعری و شتانە زۆر بەکارێنم، لەبەر ئەوەی حەزەکەم برنجی کەندی و کەرستەی زیاتر بێ بریانی. واخۆشە ئێستا من تاکو شعرەکەم سوورە بێتەوە لە ڕۆنەکەیە. پێتان ئەڵێم کە من چی بچین بەکارهێنەوە. پەتاتەم سوور کردوتەوانەیە، گوێز، بەزالیا، گێنمەشانی، کشمیش. منم کشمیشە گەورانەم هەیە، بەڵام ئێوە ئەتوانن ئەگەر دیار بێلێتان وردەکان یان زەرد یان سوورەکەی بەکاربێنن بەدڵی خۆتان. ئەمە قیمەیە، گوێزەر، بایەم و سنی مریشکم هەیە. ئەوەی کە لێرە من کردومە، هەندێک جار لەبری ئەو قیمە یاخود لەگەڵ قیمەکەشا گۆشت ئەکڵێن و گۆشتیش پارچە پارچە ئەکەم تێیەکەم، بەڵام ئەمڕۆ گۆشتم بەکار نەهێناوە، تەنها ئەو قیمەیە. قیمەکەش من چی چیم لێکردو زۆر زۆر تێکم نەیاوە. یەکێک لە سیفاتەکانی کە ئەبێ بیکەی کە خۆشتری ئەکا ئەم جۆرە قیمەیەم کفتە نێرگزیانە. بۆ هەرچی بەکاری بێنیت پێویست تا بن شێوەیەکی ئێستا پێتان ئەڵێم، نابێ زۆر زۆر بیشێلیت، کە زۆر شێلا دوای ئەوە زۆر ڕەق و وشک و ناخۆش دەرەچێ. من کەمێک شێراوما حتا ئەبێنن کەمە گرێگرێە و زۆر جوان دیارەکە خڕ نییە، بەڵام تامی خۆشترێ بەم شێوەیە. و بە شەرتێ ناوەکەشی جوان سوور بۆتەوانی و کاڵنیە و سوور نیە و عەیبی نیە. ئەوەم هەیە کە من چیم تێکردو وەک بەهارات. بۆ ئەوە بەجارێ ئەوە تاکێ بڵێم کە من لێرە شعرەکەم وا بگرێ بۆنەکە گێرم بوو، وا سوور بۆتەوانێ. من زۆر حەزەکەم بەهاراتەکانی بریانی سوور کەمەوە لەگەڵ شعرەکەیە، لەبەرەوەی کە زۆر زۆر تامی خۆشترێکە بۆکەوەی بیکیتە ئاوەکەیەوە. بەهاراتیش چیم پێویستە؟ من بەهاراتی بریانی پێویستە. ئەمە قوتۆکەیەتی جاری بکوژێمەوە بۆینە سووتێ. ئێستا کاغەزەکەی تایە ئەو بەهاراتە هەمی بەکارێنە، چکە زۆر منەماوە وەک ئەبینن کەمە هەڵی بەکارێنم. لێرە شاکە نووسراوە بەهارات بریانی
گر لتان دیار بیر او من ام بهارات اکرم کیسه کی فوزه که لنا سر فکره للای عرب و ترک و اوان تو کان شرطه کان دسته کده بلان لگل اوه اک ام بهاراتی من کروه قاوی من حدثن هشتا رنگی توختر بیو تامی يعني واتا حزنا كم رج أدر ماني بازار إكرم أو بكار بينهم بتنيا من هندي كشكيت البكار من الناوي بون منام هيل هيل أتواني بدنك أتواني بمشي ويا بهاراوي براستي وبرياني زور زور خوشة وقبينين تقريبا كوتشي كي زلاتا بكاري هنا هيل تامي كي زور غريب إياتير وهروها دارتشيني ومن همو جارك أماجا إيم بوش واتا من أمن لكيوها ام زنیاریم داشت سرچاوی کنن به مزور حذکم باسی که مزور جایی جلو برو رخ نمی گیره و تو خودش نزنی لخال کافر بی همو من وای ندینه همو من دیگه کافر بی من ام بریانیم من آبوم براسی او پاری دو عنصر سال عمرم بو لبصره دمای خدمت من خوردم که بریانی که زور هم تامی خوش بو هم رنگی زور جوان بو او پیوتم که امش تانه بکاری ند من او کرده که من آدشون به زور حذم کرد بزنم چونه اما لیره درچینی دارچینی هر را و اشتوانی در بکار بینی بلام اگر تو با رنگ بتوی بتوی رانه کشی توخ کاج گره تامکی و پیسته که ورده که بکار بینی لیره من کمک بیبری تونم هی لگل اویا که درمانه که بخوشی تونه بلام من حزکم بریانی توزی زور تون بی ورچن ام بیبره زور زور تونه نم توام زور بکار بینم اونه بسه چکا دونی هم زور تونه که بو مسئله سرکردنوی به هره اتمیش من لشیف که هندی جمعه بود که او بودی که براستی اگر بیتون به هره من او نخیه از سرکری توانه از هنم که زور باش نیه لرو تندرستی و بلان تانی که در ایه بخوار نکا و اینوش به زمان حزی جکن او خوار که خوش بود تو تو همون روشه کش او نکی و بریانی تو بانگی جاری یعنی مانی دو جار او پانگی که زور نکیه لبرا ببرای من شتیکی اصاییم او من لیره خیلی بکنیم خیلی پی پیویز با برینجه کرد چکت همون کرست کنیم تر خیلی من بیو کرده پیویز نکه زور بگی او من مریش که کسا خم با کلان با ام بریانیه مریش که کم هنه در راستی همون کاتیوا نکم بلان امرو لبروی سنم نبو بجیا پیویزن بسنی مریش بو مریش که کسا خم کلان لعاوی که پاشن پرچکن مریش که کم هموی دانا و بنا فرن که مکسور به طور فرنکه یا تنها سنکه لیره دانا و لنا و بریانه کم بگو من دوی کلانکه کمی کش سورم کلو تو ایجا لیره یا این او مریش کم هیا بوچی ای مریش که کم رنگی توخه لبروی که بسم الله اسلامه تیکم چی وقتی من آی مریشکا کوانه لبری من بهاراتی بریانی و هلو دارچینی بدر و بدنک هلکا کرد من آو آی مریشکا کوانه لبری هم مریشکا که زور زور خوشه بی هم او آوی که تو برنجکی پلی اینی زور خوشه تو آنن اگر گوشت تن ها بو با آوی گوشت ام بریانی که تن دیبنین اگر گوشت تو مریشکش نبو اصلایی با آرازوی خودن تو آن با آوی کی سر دلیبنین اسامن پیتان بلون برنجکم خسانوه لبیانی ساعت ششی بیانی ها برنج حتی زیادتر بخسینی خوشتره باشتره و جوانتر دلی اندید من برنجکم یک کوبی طوابم کوبا من راسته که رسته کارم زور زوره با بریانی که بزو هم پی خوشه و کوتم برنجکم کم بیتو که رسته کنی زور بی مثلا من برنجکم کوبی که بما بلا من دو کوب و نیو آم بما تیر کرد بو بریانی لبروی بهاراته که تناو برنجکی آنه وشکه بیتو برنج وشکه بیتو برنج بریانی پیویسته کارد اوی زیادتر تیب که لحدی خوی بود راسته من زور زور خسانو ما بلا من یک کوبم حساب کردوا بو شعریکا یک کوب و نیویش بو برنجکا لگل اوه چند زوریش خسانوه ایسا برنجکه من برنجکه خسانوه شتوش مدوه بز اوکه رژم ایکه من او منجلکه و کاتی که اوی او او اوک کلاو هاتا کلو قلپیه او کاتا من برنجکه تی اکم بو بورن که زور لسری ارام یا باسی اکم بو اوانی که نیزانن بو اوانی که پرسیاریان کردوه من بم طریقه ایکم بینیو ما و بستو ما
خورد هنگی هنده کسیم خورد و که بون من پیازیتی اکه بون عبرنج کی بون من همو پرچکانی مریش کی باصاغی و با اسکاکوتی اکه اما جکیتو سر طبیعتو او کس خوی کتون لی اینه بلع منو کوتمن به شیوه بیم خواهش اویتیش لسر خودتان رو تو عنبو شیوه که حذف کن لیمو لیبنان زرده چویتی نکم من هیچ کاتی لبروی امن رنگی بریانه کم قوی بد بلای قوی یابران نک بلای زرده لبروی او اتوانن لبری درچینی زرده چویتی بکن بریانه کتان زرده بی اگر حس کم زرده من یه سآل لیبنان جا کم رجم زور زور جانیش، حتی از زیادتر بی خوشنی برنج جانتر دلی. چرا لاستیم جرآن وام نکرد جرآن تنها 20 دقیقه، آب پاری ساعتی پیش رو خدم خوشن. ولیم است از آنم که حتی از زیادتر بی خوشنی برنج کرد جانتر بی. امروز ساعت 6 بیانی که هستم برنج خوشن و حتی است. و آبی برنج کمان جان کلا و وقتی بینن همون خوبه من است امروز برنج کردم. اجزانیم که من چند جاری برنج دینه بید برنجی خربه یا خود ریش بید و بریانی بید یا با هر چی بید سرطا لم مرحله یا که اوی تیه سرینه نیمو برنجا کم لبروی که نرم نبید و خراب نبید لسالم شیوه یا گرم حتی اوکی روش ککو کنکو نبید هموی که کنکو بو پشن سرینه نیمو نید بیوان دریش نوی ویدیو کن دزرت آن نکات بلام دوایل برنیج کم لعنه که الان زور زور دریج و کات من نیه سیری بکن بلام هنگی کرد نتارم لبروی که بکسی که او خارت تازه حذف کرد بی و پیست کرد که زور بوردی تیگیم اوش که ما عبیم من کاتی که برنج کرد کنکونه به آبیتی آنامینید امکان استانی که همه لیره هموی اکم سر برنجا کدانیم تکالی ناکم لسر برنجا کدانیم و سرکینی موانی و لیه گرم با موانی بیز دقه تا کدونی آبم او برنجان دنی کشاو دوی بیز دقه او چه بکویلی که تخت زور به هواشی اینجا کرستکن تکالی برنجا کدانیم باز سرطان نبی تکالی که دوی برنجا کدان نکشه تو دودان نبیو هنده دنکی که اکویت سر و رقبه ایتیان ما و بوشیوی کنکون و استام همه کرستان اگر کیم کس کرد ویکمان و آم کرستانی که همه همهی لسری دانیم حتی اگر بیش بایم هر همهی بمشیوی یعنی جاری تیکالی نکم و دستگاهی نکم بس بمشیوی بار کسی کهش که حذف کرد گوشتی تیپکال جاتی میشه گل جاتی او کیمیا توانید گوشت که جوان بکنی یکم جار پسشان تولیو از گوشت که لجیا کاته او گوشت که وردوت که هر وقت آم کرستانی که هیا و کوشکی میشه که کیان هر چی کیتر و پسشان سوری کاته او که مگلرانه که وقت هری کلمانی من سر کرده توانه تا و سوری کات توانی او پسشان لب مکاتیا بیکات سر لجیا پیم خوش بیلم هندی کسی علیه من استاتی کلم نکرد بینی تان بوش سری من عطر دستگاری نکم حتی 20 دقیقه دوی 20 دقیقه تیکال دکم اگر کشیم کس کردو بوسی ولی جزآن هاش بیانی که بوش آماده بود از من هنام دستربان لبرو احتمال کمی که رنگونی جوان دیار نبیلی تانوا بس زور بطام خوش به ایو نخوش اوش میریش که کوتیم پرتوکانی ترین دوی کلانن خصوطا نو فرنا و حتا کمی که ببرجه زور بیتا باشی ویا و من لگل شلی پتاتا پیش کشی کم چکا براستی بریانی لگل شلی پتاتا زور زور خوشا به ایوان بدل تانگو تاقی کنوا
بله عزیزانم لگلتان بردامین هر وکوت من امرو تورکان من تایبت ابید با اقصو گفتو گو کردن لسر یکی ایر روشی جیهانی کریه کارن ام امرو باس لوده کن که مافکانی کریه کارن تاچن لحره می کلوسان دست برکراو سندیکای کریه کارن چیان کدو با اوی که مافکانی کریه کارن دست برکن هر با مبستش برای چلک راوف سر وکی لقی سلمانی که تی سندیکا کانی کریه کارن بشه یکی راست خو لگل منه که چلک سلاو لبو بینید باش بید بینید جناب بود تو بینی بینرانی عزیز باش باسته کن بخیراتید که چلک بسر تا بسته که لروژی یکی عرب کن روژی جیانی کریه کارم زینم روژه لچی ها حتوا سپاسته نکم من سر تا سلاو منیرم با کریه کارانی تایی دنیا و کریه کارانی عریمی کروسان به طیبتی دستان خوش به رونو اشکره سال سی چوار سال بعد ایستال لشکاگوی امریکا و کریه کارانی که لسر کار بون لنتیجه ظلم و زور داری برام برم کریکارانه لنتیجه کاری زور بم کریکارانه و لنتیجه اوی که ام کریکارانه رگ نخرابون ببردام و کوکویلی تماشا اکران کریکاران مافکاریان پیشه لکرا جیان و گزرانیان لروی لحیز روی که کریکاران گزرانیان باش نبو و کوکویلی ایشان پیه کردن بوی سال سی چوار سال برده ایستا کمال کریکار لو کارگی لشکاگو راپرین و لانجام با صدان کریکار سوتان کجران جانه ندازده برینار بون بویم لدوی اما مروفایتی و دولت نیو دولتی کن و همو امانه و رخراو کن بریارنده روژی یچی عرب کن روژی جیانی کریکاران بو ججنی کریکاران بو هاو پشتی و پشتیوانی کریکاران بوی ما فودا خوازه کنن بتد بله که چلک باب زنین با کی اوتری کریکارو کیه که خو ازنین که زوربه کس هن کار اکن بلام با کی اوتری کریکارو پیناسی کریکاری بو اکریت بله پیناسی کریکار رونه همو هوانی که هزو بازوی خوین برامر برک پر افروشن بمانه اوتری کریکار و ایستا لگل سال سی چوار سال برده ایستا سردمکه گوره و همو آوانی که گره بستی کار لبینی آنه یعنی یه زیبیر و بازو برابر برک پاره بکاری اینن بو اوی بجیوی جیانی یعنی دابین کن بمانه او تره کره کار بله که چلک باب زهین مافکانی کره کاران چین و تا چند لحره می کردستان مافکانی آن با دست بر کره و خوی لسرته منم اماج بخالک بم لکباسی مافکانه که این همو مؤسساتی دولتی، همو دنیا، همو جمگکانی که برپرسیارن لکاروباری ولات و دولتی و مافی مروف و من همو مهمه باسی سروری یاسا اکنی هم من پیستی من بوی که به یاسا سرور بی دکمان. ام چینش، ام چین گرنگه به یاسا رک راو یاسا هی، یعنی یاسا که یاسا هی چی چه سال برده ایسته هی بلام یاسا که کم کتی زوره بلام اگر مؤسساتی حکمی جمگکان و کخوی جبجی کن بشکل ما فکرین پارز داره بوی ام یاسای هم کم کورتا هم کو خود جبه جه نکری براستی یعنی یاسا کن جبه جه نکری لبرو لبران بر اوه کری کاران ما فکرین پیشه لکری ما فکرین امیتن ها لکردستان و ایا خل ولاتانی تریش بوشی اوه اوه ایما ایشی تیا کن اوه ایما اسپی خومانی تیا تیا و دا این بو بدا سینانی ما فکرین کری کاران اما حریبی کردستان بلام اوی هش من اخوان و برچاو رونی من هی که بردام متابعه کن لدنیا شا اما هی بلان بم رجی نیه که لای ایمه ام رجی که لای ایمه که کارانی کرتی تایبت و کرتی گشتی و که کارانی روزانه هر همیان نالین بدست اوی که یاسا کن جبه جنا کری خوان کار مفکانیان پیشه لکه چاو دیری گشتی و گرنگ بدواده چونی فعلی نیا هیا بلام من نالم نیا ایشتی لنیا و ننیا نه هیا یعنی حدی که وسطه بلام امی للای ایمه ریجکی زوزو کما بوی کری کارن ببردوامی انالن بده سوی که مافیان اخوری پاریان اخوری جانان سلامت نابه روبروی بیکاری و درکر نبنوا امو امانه لیاسه ریک خراوا کری کارانی کرتی تایبت و گشتی و بلام
کرێکارانی بیناسازیشمان هەیە کە ڕۆژانە ئیشەکەن ئەمانە تەواوی مافەکانیان پێشێلکراوە چکە لە هیچ شوێنێک و جوگێکا ڕێکنەخراوە. کاک چالاک باست لە مافەکانی کرێکاران کرد، پرسیم کە مافەکانیان چین؟ بەڵێ، مافەکانی کرێکاران چین؟ مافەکانی کرێکاران مافە سەرەتایەکانیان بۆ دابینکەی گوزەرانیان باشە بێ. ئەو مافانی کە کرێکاران پێویستە بۆیان دابینکەین خاڵی ئەساسی ئەو کرێکاری کە پێویستێتی مافەکەی بۆ دابینکەی موچەکەیەتی و خاڵی دوای ئەوە پێداویستی سەلامەتی ئەو کرێکاری، یانی کرێکار کە لە شوێنکارێکە ئیژەکە گرنگە سەلامەتی جیانی پارێزراو بێ. هەموو کارگە گەورانی کە ئیشەکەن کارگەی ئاسن و کارگە چیمەتۆ و کارگە گەزەبەلحەکان ئیشەکەن پێویستە سەلامەتی جیانی کرێکارانی سێفتی سەلامی هەیە کابی ئەمەی بۆ دابینکە بووی لە پێش موچەکەی جیانی پارێزرا بێ. خۆتان نەزانن کرێکاری پاکەرانە پاکەرەوەمان هەیە کە لەسەر شەخامەکانە مم کرێکارانە ئەبێ بە پێی یاسا ڕێکی خستووە بێت تۆ جلوبەرێک دەستکێش ئەو فسوەڕی لەبەریەکە ئەوە ئەو شتا ئەمریکا لەبەردەستیاتی بەکاریان نیە بێ هەمووی بۆ دابینکەی بووی جیانی پارێزرا بێ. بەڵام ینی ئێمە هەمومان ئەیبینین جێی نیگەرانی کە لە هەرێمی کوردستان بە تەسەوری ئێمە لە ساعت دەبوو بیستیشی جێبەجێ نەکراوە پێداویستی سەلامەتی کە ئەمە مافە سەرەتایەکانی مافێکی تری کرێکاران ئەوەیە کە پێویستە لە شوێنکارەکانم کرێکارانە گرێبەستی کاریان بۆ بکرێ. گرێبەستی کار خۆتان نەزانن لە هەموو تاوی دنیای وایە، ینی هەر کەسەیە لەگەڵی چیچکە ئیش ئەکات ئەبێ گرێبەستی چیە بێ. ئێمە لێرە لە هەرێمی کوردستان بەڕاستی لایەنی پەیوەندیدار جێنیگەرانیە، ینی ئێمە سەدان یادداشتمان ناوە، سەدان داخوازیمان کردووە، سەدان پێشنیارمان کردووە کە لە ناوەندەکانی کارە، ینی ئەو کارگانەی یەنە هەرێمی کوردستان خۆماڵی و بیانی ئەوانەی تەقدیمی پرۆژەیەک و پیشەیەکەکەن پێویستە لایەنی پەیوەندیدار، ینی لایەنی پەیوەندیدار زۆر دەگرێتەوە. هەموو واساتە حکومەکان پەیوەندیان بە بوارەوە هەیە، بۆیە گرنگە پێیان بڵێن گرێبەستی کار لەگەڵ کرێکارەکان تا جێبەجێکردن کە گرێبەستیان جێبەجێ کرد بە تەواوی مافەکانی کرێکاران دابینەکە و بە تەواوی خاوەنکاریش ئەفونکە با ئەوڕوونکردنەوە، ینی گرێبەستی کار خاوەنکاریش ئەپارێزێ سەروەت و سامان و مەکانەتی ئەپارێزێ و لە بەرامبەر جیانی کرێکار و بژێوی ژیانی و پارەی و بوچەی و ماڵ هەموو ئەپارێزێ. ویستم باس لۆ بکەین کە ئەو گرێبەستانە پێویستە چی تێدا بێت بۆ کرێکاران و مافەکانیان چۆن لە ناو گرێبەستەکەدا هەبێت؟ وەکو باسم کرد سەرەتا گرێبەستی کار موچەی دیارییەکە، سەعاتی کاری دیارییەکە، پێداویستی سەلامەتی بۆ دیارییەکە و هەموو ئەمانی زەرورەتە بۆ کرێکارەکەی دیارییەکە. لە بەرامبەریشا بە کرێکارەکە ئاڵێ ئەبێت تۆ تەوان گرێبەستی کار بە پێی ناوەندی شوێنەکانە گۆڕیانی بە پێی ئەو ناوەندە ئەو کارگەیە ئەو شوێنکاری کە کرێکارێکی دوانی تایەوە هەتا بەرزە بێتەوە ئەگۆڕێت. ئەگەر کارگەیەک پەنجا کەسی تیا بوو لە گرێبەستی کارە هاتووە ئەڵێ بێ خولی بۆ بکەیتەوە، خولی هوشیاری بۆ بکەیتەوە. خولە هوشیاریەکە لەسەر ئەوەیە کە چۆنێتی بەکارێنانی پێداویستی سەلامەتیە و بێ لە لەوحەیەکە هەڵی واسی بێ پێداویستی سەلامەتیە چۆن بەکارە. خۆی ئەم خاڵە زۆر زۆر گرنگە، ینی خاوەنکارەکان ئیهتیمامی پێبن، خۆشیان پارێزراوە بن. ئەگەر ئەم ڕێوشوێنە یاسایانی بۆ کرێکارەکانی کرد بەیانی ئەگەر خوانەخواسە ڕووداوێکیش ڕوویدا کرێکارەکە جیانی لەدەستدایە بەرکەوتە بوو، خاوەنکار بەرپرسیار نابێ. بەڵام کاتێک کرێکار جیانە دەستدایا بەرکەوتە بێ ئێمە ئاچین لیژنەکان بە دووادا چوونەکەین سیرەکەین خاوەنکار دەستەبەری بۆ نەکردووە، پێداویستی سەلامەتی بۆ نەکردووە، عقدی عملی بۆ نەکردووە، هەمووومانی بۆ نەکردووە، ئێمە خاوەنکارەکە دین بە دادگا. بەڕاستی سەدان دۆسێمان لایە کە خاوەنکارمان ناوە بە دادگا لە سەر ئەم بوارە. کاک چالاک باست لە خولکرد کە تایبەت بێ بۆ کرێکاران بکرێتەوە، ئەمێ بزانم کە تا چەند گرنگی دراوە بە خولی ڕاهێنانی کرێکاران و لە ئێستادا ئایا ئەم خولانە بوونی هەیە؟ بەڵێ، لە بەڕێبەرایەتی گەیە بەڕێبەرایەتی لەسەر بە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتیە لێرە کە تایبەتە بەکردنەوەی خولی پیشەیی بۆ کرێکاران. ئەم بەڕێبەرایەتیە لە بەرەوەی بەڕێزێک بەرپرسێتی حاجی کەریم کە خۆشبەختانە پیاوێکی زۆر بەڕێزە، بەڵام لە بەرەوەی ئیمکانیەتی مادی لەبەردەستانیە وەزارەتەکە و بەڕێبەرایەتیەکەی بە تەواوەتی ئیمکانیەتەکانی نەخستووە بەردەست خولەکانەکاتەوە، بەڵام بە ئاسی پێویست نییە. این خۆتان نەزانن لە هەرێمی کوردستان و لە شوێنێکی وەکو سلێمانی لەم شوێنە بەرفراوانەیە بەڕێبەرایەتیەک ئەگەر لە مانگێکە خولێکیش بکاتەوە، خولە توانێت هەڵگرتنی 20 کەسی هەیە خولەکەی بۆ بکاتەوە یا ئەوپەڕی 30 کەس هەیە. ئەمە کفایەتی ئەوە ناگات کە کرێکاران خۆی، بەڵام لە بەرامبەر ئەوەیە ئێمە وەکو سەندیکای کرێکاران
ببي اوي كز بشتيواني مادي هيچ شوينك من هبه لحكومت ولوانه اوه مالا سر بوجو اندام جيري ولاتي خومن برغوابين اما اتشين شوين كارا كان بپی اوی توانایی همانه، بپی او زختی ایکین، بپی او یاسای رگای پیدامین زور یک لشون شنکارکانه خولی و شیاریان بوکین و کارگ گورکان و للای خوش من لسندیکای کریکاران بردوامین نسل ام خولانه اوندهی پیمانه کریکاران لشنکارکان کوکین و وجبات خولی و شیاریان بلام یعنی اما رنگ ایسا بینرانی عزیز بلن اما هیچ پان ندیو ناکر ناگرم چوکه ام جمگانه کمن یعنی من اتوانم توانه اوم هی لمانه که خودی و شیاری باسی کسب کمو چکه بود جمنیه اوم نیه و یاسر رگه خوان کارکان و مؤسسات رم دیگرن که اشمال شون کارکان و نوانده کانی کار بویه به پی پیویستی کمالگانیه بداخل که چلک باست لسندیکای کریکاران کرد امی بزنم که سندیکای کریکاران تا چند رولی هاول دستر برکردنی معفکانی کریکاران اما چوار لیجنه ها بشمان هیه لگه برای براتی دستبری کمالاتی هم لیجنانه من روژانه بشن شنکارکانن اگرن بگه کریکارانی که لکار اکن دستبری هم ببکن همین ناو نوس اکن بلام هر وکو سرطا باسم کرد ام چوار لیجنه کفاید نیه و دوی اوی امانه اصن دستبری کریکاران اکن یعنی ماوی اوه نیه دوای ام شونی که دستبری بو که ابی زوتر سریلی باتو ماوی اوه نیه زوتر سریلی بناوا چکه خودتان بزنن اما اداره راپرین و حتا استاب حلبجا شو ام لیجنانی اما اچن که حلبجا پارزگایه براسی تا استاب لیجنکانیان بو نبردو یعنی فرق چیو برابریتیان نبردو تا حلبجا شید اوان لیو ایشکانیان بکن بوی ام لیجنانه کفایتی اوه ناکن که اصلا سرشون کاری دستبریان بوکن ضروره دوی سی مانگ دوی شش مانگ بلانی که موسریان بنو اما نه درجا چشه جریوه بو سال و بو زیادریش که اصلا سر اوشون کار متابعه کن بو خوان کاری التزامی نکدو کری کاری جی التزامی نکدو یک خال دستبر از اوزو گرنگا که ایما با وزارت کار منو تو با حکومت منو تو وزارت کار و کاروباری کمالاتی مطمئنی لدست داولای کمالانی خلق که چلا که میبزنم بسل لبونی لغ کر لشهر شهرش که کانی حریمی کردستان میبزنم که تا چند وکو سندیکای کری کاران حال تان داو که لغ تان هبید لشهر شهرش که کانی حریمی کردستان بو ابتوانن که زیادتر دکو کیب کن لمحفکانی کری کاران یکیتی سندیکا کانی کریکارانی کردستان من کسروشی اوام من برایتی او حوالانم اکم حو سندیکا لخوی گریم حو سندیکا سندیکای شوفران و بیناسازی و پیشسازی و کشتوکال و خدمت گزاری و نوتو کاربا و رسنو چنین ام سندیکا سو دو پیشی جورا و جوری لخوی گرتو و من دین لیجنم لقضاونا حکان هیا که هفالا کانم لیسا پرشتی لیجن کانا کن چاو دیری شوینا کانا کن بلام خود هن ازان استا بنمونه رانه بین مو لرانه سربرس من لیجنه کم هیا که یک کس لیوی سروکاتی لیجنه کاکا و پین شش کس نوینه رایتی پیشکانی خویانه کن که امانش براسی بودجه نوی اما به پی پیویست براسی امانه نتوان دابز نخواره چکه بودجه پیویستیان برده ثانیه ایشو کارکن رگریان برده ماهی خو اما پیویستی من به بودجه نیه براسی اما به خوب بخشانه ایشکین به بردوامی 24 ساعت لکارین بو معلوماتی جناب ام کارانتینه خلق له مالو بو من بو خوم او حوالکانم هم لیجنه کان من لګل لیجنه بشکان قائم قامت لګل لیجنه اپراسیون لناو بازار نشن کارکان به دواده چون من که هم من لسر جاده بوی جاری کری کارن پرزد دستان خوش بید که اک چلک بسید لکارانتینه کرد اما بزنم که لماوی که ام هموان لمالو بین وقت زنین که کری کارن لکارکان یعن داب رابون کار یعنی اکر و هیچ بجیوی که نبو با روشانه یعن اما بزنم که ایوه حالتان چی بو با اوی که بتوالن جیانی کری کارن اصایب کنوا بسپاس و جنبی که گاوت قیم قیم سلیمانی پروژیک من تقدیم کرد پیش اوی کارانتین را گین ریه لسرته اوی که ویروسی کرونا سری حال ده پی منود که ایما امانه رنمایی بدین به شوفیران و شنکارگان بدنگ منو هاو ایما رسه بوچه خود من 10,000 پوستر و نامی که من دروس کرد ویست من در ری اما کریکاران پاسکار شنکارگان و شیرکین اولی سلامتی جانین پرزده به بوی ام ویروس و بلام دو ابدوی اوی چون روش دو ابدوی اوی ام کارانتین را گین را
و به همان شی و لگل قیم قیمت سلیمانی لجن کار من استن با او کارگو او کارت تایبته جورانی که پیوسته ایش کن یعنی به نسبت خدمت گذاری و معامله کن و که گرنگ بو ایش کن ضرورت بو با کمالگا ایش کن هول من دکری کار کنیم کن با نیوا یعنی با شفتاد ایش بیاب کن هر ویزگی یک پیستی با دکری کار بو کرد من با بیست و چند ساعت یک بود کاری زیاتر و بوی پارز را بن نکه همیان بیکو بن و باقی او کرتانی تریش که ضرور نبون هموی داخل را چاو دیری معنی کردن هر کرتی و کارگی کرا باید و غرام کرا و اجزاعتی هستی لگم کرا کک چالک وکو دو اقصد امید بس لاب کهید که چی کرید با اوی که مفکانی کری کرن لحر بی کلوستان دست بر کرید ابی اصا وکو خوی سرور بی اصا جبه جه کرید هر وقت چون او ماده 65 لاسای هفته یک سال یشتا حد اماشی با داول هر قیرانی کین خواز را و داد صلاتی خان کاران ابو دو مان مچکری کار دست برکا پیوست امی اسان او خود جو جکری بو یک کاران ما فهم پر زاب دست کان خوش بس پاس بو امان سپاس بو زانی هر کانت بالا سپاس بو بر چالک رؤوف سروکی لخی سلیمانی کی تی سندیکا کان کری کاران کا بشی کی راست خل نعمل بو استاش پم نیر من عمر بشی کی راست خل سلیمانی لگل معنی عمر صلاو لیبو بعنید باش بید امی بزنم که زانی هر کان لعزان کو سلیمانی او چین بالا صلاو ایوا حال بعد به پی راگانی پیشوی وزارت خوانی بالای حکمت هرمی کردستان راگین را اگر تا دوی پینج یعنی دوی آیار پروسه خواندن باشوی کی فعلی لاناو کمپستکان یعنی کمپکان نکره او پناه دبریت بر خواندنی الکترونی واتا خواندنی الکترونی شوانی خواندنی آسایی دگریت و کجاران لاناو امرار و کمپانا با صدان خواند کار ها چوار نکردو مامسا و فرمان بر بالام ایسا لبر ویروسی کرونا که لمانگی دو ها بطایبه لبیستو چواری دو خواندنی بیستو چوار و بیستو ششی مانگی دو پروسه پروردهی لناو وزارت پرورده دوی پشوکان دستی پیه نکرده و دواتر لمانگی سشا پروسه پروردهی لناو زنکو پیمانگاکان هر با همان حکاری ویروسی کرونا را وسین را ایسا قناغی دوی او دست پیه کاته و با اوی پروسه سال که خواند کاران با هدرن را حکمت هرمی کردستان و وزارت خوانی بالا و توجنوی زانستی پناه دبات برخوانی الکترونی اما زور سپاسی برز دکتر چومان عمر اکین که برز یعن یاری داری سروکی زانکوی با کاروباری خواند کاران لهمان کاتیج دا برای بری گشتی توماری گشتی زانکوی سلیمانی آزم دکتر رو پوستتر ماو هر دو پوستکه لیه کاتا با قصه کردن لسر پروسی با الکترونی کردنی خوانی بالا میوانداری من کردوه لناو کمپستی زانکوی سلیمانی اما با سواس او کاملا پرسیاری لیکن دکتر سواس بام درفتا زور سواس بخیر بین یعنی همولا باش بله سبارت با پاش یعنی دواخستنی پروسه پرورده یا خوندنی بالا و وکو زنکوی سلیمانی چی تانه دواتری این سر خوندنی الکترونی بله دیاره خوندن لم دوخه ها که استا نوچکه منو همو جهانی گرتو توا ولی بر پرستنی تندرستی خوندکاران و همو خلچی شهری سلیمانی و دوروبری و شهرکانی تیش و پابندمون با بریارکانی لجنه بالای برانگاربونوی نخوشی ویروسی کرونا بکو بریاریک بکو بریشه لبریارکانی وزارتی خوندنی بالا که خوندن پروسکه پشینه که بریار دره که به شوازشی الکترونی پالپشکاری دست کرده بخوندن و پیوندی که به لگل خوندکارانه لمالکانی خوانه باید پرستنی تندرستی هم کن به شوازشی الکترونی خوندنی که پالپشکاری به شکل خوندنکان لمالوه تواب کن و زنگوی سلیمانی یکی بول زنگو کن که پیشنگ بول همو باری که و لم خوندنشه همه شد دستی هم پیکر رو بخوندنکا و امرو دست پی کراوه و آماده کاری کراوه کلماوی چند هفته پیشوه ماموسا آماده کراوه خوندکاران آماده کراوه همو پروسکه به شکل رکو پیگ روشتوه باشه مسئله به الکترونی کردن چون خوندکارکه کنتاکتی لگل بشکی ماموساکی زنکو که هست بله طبعا من پروسه الکترونی کردن پال پشکاریه پیویستی به چند آماده کاری چند بابلین هنگاوی بوا او هنگاوانه بریتی با یکم شد لوی که خویندکار پیوندی پیو بکریه به شوک لشوه کن به ایمیل بیان به جمعری تلفون بکنه زنکوه همان بوا شوازی پیوندی اکی دواتر ایمیل من لیور گرتون لگل اوشا ایمیلی زنکوی سلیمانیش دروس کراوه که ایمیل اکی رسمیه unisul.edu.iq هم لناوچکه ناسراوه لعراق لجهان ناسراوه که
مامۆساش هەیەتی فەرمانبەری شەیەتی بۆ خوێندکاران هەمووی دروست کراوە کە نزیکەی 22000 خوێندکارمان هەیە. هەموو خوێندکاران بە پرۆسەی دووهەمان ڕۆشن کە ئیمەیل دروستکردنە. دواتر سیستەمێکی جیهانیمان هەڵبژاردووە کە دوو پلتفۆرمە، پلتفۆرمی گۆگڵ و پلتفۆرمی گۆگڵ کازروم لەگەڵ ئیدمۆدۆیە کە ئەتوانێت خوێندکار و مامۆساش سوودی لێ بینێ. ئەم شێوازە ئەلکترۆنیە پرۆسی هەنگاوی سێ هەممان ئەوە بۆ کە مامۆسا ئامادە بکەین بۆ ئەم پرۆسەیە و شێوازی ئامادەکردنەکەی چۆن خوێندکار بانک کا بۆ ئەم خوێندنە. لە ئەم پرۆسی کە پرۆسی بابڵێن هەنگاوی چوارەمیشە ئەوەیە کە خوێندن چۆن دەست پێ بکرێ کە ئەمڕۆ یەکەم ڕۆژی دەست پێکردنێتی خوێندکاران ئاگادار کراونەتەوە ئیمێڵیان بۆ چووە لەلایەن مامۆستاکانی وانەکانەوە کە دەستکەن بە خوێندنەکەی و لە ناو پۆلەکانە کە پێڵەن کلاس لە ناو کلاسەکانی ئەو پلتفۆرمانەیە دەستکەن بە خوێندن. باڵێ کەواتە ئەمڕۆ بە فعلی زانکۆی سلێمانی وەکو یەکەمی زانکۆ زانکۆی دایکیش پرۆسەی بە ئەلکترۆنی کردنی خوێندنی پاڵپشکاری دەست پێکرد. بڵێ پاڵپشکاری دەست پێکرد بە خشتەی تایبەت کە ڕۆژانە بە وەکو خشتەی ناو زانکۆ وانەکانیان بە پێی خشتەیەکی ڕێکوپێک ڕۆژانە وانە وەرئەگرن، بەڵام وانەکان ئۆنلاین نییە، ریکۆرد دەکرێت، مامۆستا ئامادەی کردووە، ئەپلۆد دەکاتە سەر ئەو دوو پلتفۆرمە کە ئەتوانین بڵین شێوازێکی لە شێوازەکانی سۆشال میدیاکانە. خوێندکار ئەتوانێت سەیری بابەتەکان کات کاتێک بێ ئەتوانێت سەیری یا ڕیکۆرد دەکرێت، ئەوە نیە ئۆنلاین بێ و خوێندکار ئەتوانێت کۆمنتی لەسەر بنووسێت. وەکو سۆشال میدیاکانی دێ فەیسبوک، تویتەر، ئینستاگرامە، وەکو سۆشال میدیانە خوێندکار پەیوەندیش ئەبێ لەگەڵ بابڵ مامۆستاکەیە و پرسیاری لێکە، هەروەها لەگەڵ ئەوەش ئەتوان لەگەڵ مامۆستاکە پرسیارێکی لایڤیان هەبێ، شتێکیان هەبێ مامۆستاکە کاتێکیان بۆ دیاری بکە، ئەتوان بە میتینگ هەر لە هەمان دوو پلتفۆرمەکەیە کە ئەتوانن پەیوەندی بە مامۆستاکەوە بکەن بە لایڤ کاتێکیان بۆ دابنێ لینک و پاسوەردی بۆ ئەچێهینی میتینگەکە. ئەم دوو ئەپلیکیشنە یان ئەم دوو پلتفۆرمە یعنی تەنها لە پیسی و لە کۆمپیوتەرە نییە، ئەتوانن لە ئەندروید بێ یان لە ئەپڵ بێ دای بەزێنن لە بابڵی موبایلە زیرەکانە، خوێندکار ئەتوانێت بە ئاسانی دەستی بکەوێ. دکتۆر، ئێمە زانی زانکۆی سلێمانی خاوەنی چەندین بەش و بەشی سەر بەخۆی، یعنی بەش و کۆلێژ و فاکلتی جیاواز جیاوازە. پرۆسەی پەروەردەی پاپشتیکاری ئەلکترۆنی بۆ بەش و کۆلێژەکان بۆ خوێندکارانی بەش و کۆلێژە جیاوازەکان چۆنە؟ تەبعاً بە پێنج جۆری خوێندنەکەی جیاکراونەتەوە، بەڵام ئەمەی کە باسێک ئەلکترۆنی پاڵپشکاری بەشێکە لە وانەکان وەرەگرێ بە تایبەتی وانە تیۆریەکانە، وانە پراکتیکەکان ئەخرێتەوە کاتێک کە ئاسایی ئەبێتەوە، ئینشاءاڵا ماوەیەکی تر کە ئاسایی بووە لە ناو کەمپەسەکان ئەخوێندێ. بەڵام ئێستا حالیان پێویستەکە خوێندکار تیۆریەکانی وەرگێ، ئێمە تەنها ئەومان لەسرە کە خوێندکار دڵنیا بکەینەوە کە خوێندنیان نافەوتێ و خێزانەکانیان دڵنیاکەینەوە کە لە ماڵەکانی خۆیان بۆ پاراستنی خوێندکارەکان بۆ ئاسایی بوونەوەی حاڵەتەکەیان لە ناو ماڵە خوێندنەکەیان بکەن. تەنها ئەمە ئەوەیە کە وانەی تیۆری وەرەگرن، وانەکانی تریان کە پێویستی بە پراکتیشی هەیە پێویستەکە لە ناو زانکۆها بخوێنێت، ئینشاءاڵا کە دۆخەکە ئاسایی بووە کەمپەسەکان ئەکەینەوە وێنەوە وانەکانی ترە خوێندنەوە. باب ئاخر پرسیار پێچکم میوانی ترش لە سوێدی ئامادە بێ، سەبارەت بە تاقیکردنەوەکان تاقیکردنەوەکان چۆن بێت؟ بێگومان تا ئەم دقەیە بڕیان نەیراوە لە تاقیکردنەوەکان. هێمە هیوادانی کە تاقیکردنەوەکان وەکو باسمە وەکو وانە پراکتیکەکان بێتەوە ناو زانکۆ تاقیکردنەوەکان لە ناو کەمپا بکرێتەوە لە ناو هۆڵەکان و تاقیکەکانە بکرێتەوە. ئەگەر دۆخەکە درێژەی کێشە ئەو کاتە بڕیاری ئەنجومەنی وەزارەت و ئەنجومەنی وەزاری خوێندنی باڵا و ئەنجومەنی وەزیرانی ئەوێت لەو حاڵەتەیە. ئەو کاتەش ئێمە سە حالێن لە دراسەکردنیان، ئەگەر گەشتی نەخوانە خواست ئەو دۆخەش دراسە بکرێ و ئامادەکاری بکرێ بە ئەلکترۆنی بکرێ. بەڵام جارێ تەنها دراسەکردنی حاڵەتەکەی و چاوەڕی دۆخەکەکەین لەم ناوچەیە بزانین بڕیاری کۆتایی حکوومەتمان و هەروەها لیژنەی باڵای بەرەنگاربوونەوەی کۆرۆنا چیمان بۆ بڕیارەیە. زۆر سپاس بەڕێز دکتۆر چۆمان عومەر، یاریدەری سەرۆکی زانکۆ بۆ کاروباری خوێندکاران و هەروەها بەڕێوەبەری گشتی تۆماری زانکۆی سلێمانی. زۆر سپاس لەگەڵمان بووی. بەڵێ، کۆمەڵێک زانیاری باش بوو کە بۆ خوێندکارانی زانکۆکان ئێمە بەم ڕۆژە دەستمان کەوت بۆ ئەوەی بزانن پرۆسەی پاڵ بەڵێ سوپاس بۆ پەیامنێرمان عومەر کا بە شێوەیەکی ڕاستەوخۆ لە سلێمانیەوە لەگەڵمان بوو. سوپاس بۆ میوانەکەشی کە بۆ مایکی گەلی کوردستان دووە. ئێستاش پەیامنێرمان تەها لە هەولێرەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانە. تەها سڵاوت لێوێ بەیانیت باش بێت. ئەمێ بزانم کە زانیارەکان لای تۆ چین. بەڵێ، زۆر سوپاس بەیانتان باش. دیارە لە 24 ساعتی ڕابردوو سەبارەت بە ڤایرۆسی کۆرۆنا، حالەتێکی کۆرۆنا لە سنووری پارێزگای هەولێر تۆمار کراوە.
بمش کوی گشتی او کسانی که لە سنوری پارێزگای هەولێر توشی کۆرۆنا بوون گەیشتە 202 کەس و تاکو ئێستا 164 کەسیش چاکبوونەتەوە و لە لەو بارەیەوە دیارە وەزارەتی ناخۆ دوێنێ بڕیاریدا کە قەدەغەکردنی هاتووچۆ بە هەمان شێوەی ڕۆژانی ڕابردوو هەتا دەی مانگ هەتا دەی پێنج بەردەوام بێت و بە کۆمەڵێک گۆڕانکاری بەتایبەتی قەدەغەکردنی هاتووچۆ لە پێشتر لە شەش ئێوارە بوو تاکو دوازدە شەو ئێستا لە حەوتی ئێوارەی واتە سەعاتە کەم کراوە بۆ دوازدە شەو با ئەمە شێوە شوێنە گشتیەکان بەداخراوی دەبینن وەکو قاوەخانە و چاخانە وەروەها هۆڵەکانی لە جوانی و هەموو شوێنانی کە قەڵەباغی تێدا دروست دەبێت ئەوانە بەداخراوی دەبینێنەوە و بابەتێشتر کە زۆر گرنگە بەلای خەلکی بەتابەتی بەلای خۆن مامۆستایان خوێنکاران سەبارەت بە مانەوەی پرۆسی خوێندن بەو شێوەی ئێستا پرۆسی خوێندن دیارە بەردەوام دەبێت لە داخستنی هاوشێوەی مزگەوتەکان و هەروەها شوێنە گشتیەکان و بۆ ئەمە زۆر دیار وەزارەتی خوێنی باڵا و وەزارەتی هەروەها پەروەردە دەستیان کردووە بە جێبەجێکردنی سیستەمی ئۆنلاین یاخود خوێندنی ئەلکترۆنی بۆەوەی خوێنکاران دانابڕێن لە خوێندن دیارە بڕیارە ئەمڕۆ ئەم سیستەمە دەست پێ بکات لە ڕێگای ئۆنلاینەوە خوێنکاران دەتوانن لە ڕێگای لینکێکەوە لەگەر مامۆستایان بەردەوام بن لە پرۆسی خوێندن هەروەها بڕیارە هەل ئەمڕۆ تەلویزیۆنی پەروەردەی دەستی بەپەخشی بکات بۆ پەخشکردنی یاخود وتنەوەی ئەوانانە بۆی وەزارەت پەروەردە داوە لە خوێنکاران مامۆستایان دەکات کە لە ڕێگەی ئەو دوو سیستەمەوە سوود لە پرۆسی خوێندن وەبگرن ئەو دارامە بە بەدیلی خوێندنی ئاسایی وەرناگیرێ بەڵکو وەکو جێ وەکو سیستەمێکی ناساری و دانابڕانی خوێنکار لە خوێندنەکەی و مامۆستایان لە خوێنکاران بۆ ئەمەشێ مانەوێت زیاتر زانیاری لەسەر ئەو سیستەمەوە وەگرینە و لەسەر ڕۆشی پەروەردە و ڕۆشی خوێندن و میوانداری بەڕێز مامۆستا عەبدولواحید محەممەد سەرۆکی یەشێتی مامۆستایانی کوردستان دەکەین. مامۆستا و کاتت باش، زۆر سوپاس دیارە. سیستەمی ئەلکترۆنی دیارە وەکو باز دەکرێت کە ئەمڕۆ دەست پێ دەکات ێ وەکو یەشێتی مامۆستایانی کوردستان پێتا وایە ئەو سیستەمە جێگرەوەی خوێندنی ئاسایی یا خودی شێوازێکی ناچاری ئەو پێتا وایە تا چەند سەرکەوتوو دەبێت. خۆی لای هەموو لایەک ئاشکرایە کۆڤید 19 بەڵایەکی گەورەیە هەموو جومەکانی ژیان نەک لە هەرێمی کوردستان لە زۆربەی هەرە زۆری وڵاتان وەستاندووە. ئێستا لە جیهان ملیارێک و 700 ملیۆن قوتابی و خوێندکار لە پرۆسی پەروەردە دابڕاون و بێگومان 65 ملیۆن مامۆستاش بە هەمان شێوە ئێستا لە ناو هۆڵەکان و پۆلەکانی خوێندن نینە. هەنێ بە ڕاستی کێشەیەکی گەورەیە و ڕوبەڕووی پرۆسی پەروەردە بوویتەوە و خۆشتان دەزانن یانی پرۆسی پەروەردەبی لە ناو پۆل و لە ناو هۆڵەکانی خوێندن بەڕێوە بچێت، چکە کۆمەڵک بنەمای هەیە مامۆستا و قوتابی و خوێندکار و ئەمە بە هەمان شێوە پێداویستەکانی تری دیراسی ئەوانە هەمویان پێکەوە پرۆسی پەروەردەیەکی متکامل پێک دێنن. بەڵام وەکو گوتمان ئێستا ئەم پرۆسی وەستاوە یانی بەڕاستی و لەبەر مەترسی بڵاوبوونەوەی زیاتری ڤایرۆسی کۆرۆنا ئەم بڕاستی پرۆسی و کۆکردنەوەی قوتابیان خوێندکاران وەستێنراوە. بۆیە ئێستا بیر لەوە کرایتەوە نەک لێرە لە هەرێم لە کۆمەڵک لە وڵاتانیش کە سیستەمی ئی لێرنینگ واتە دروسی ئەلکترۆنی بەکاربینن بۆم لێرە دەمێت ئەوش بڵێم ئەم ئۆنلاین نییە یانی بەڕاستی چکە پرۆسی ئۆنلاین جیاوازە و کێشەی زۆری هەیە ئۆنلاین، بەڵام ئەو ئی لێرنینگە دروست ئەلکترۆنیەوە دەکرێت ئیستیفادەی لێ بکرێتن بۆ ئەوی کەەوە تەواسڵی بەردەوام لە ناو قوتابیان و خوێندکاران و مامۆستایان هەبێتن و باشترە لەوەی کە هیچ پەیوەندێک لەو بارەوە نەبێتن، بەڵام ئەوە بەڕاستی نابیتەوە جێگرەوەی پۆل و ئەوانە و باشی شەکە وەزارەتی پەروەردە وەزارەتی خوێندنی باڵەوەیان ڕاگەیاند و کە ئەمە پاڵ پشتیەکە یانی و پرۆسەیەک نییە بەڕاستی ببیتە جێگرەوە و ئەزموونەکانی لەسەر بکرێتن و هەمووی لەسەر حیساب و کتابی لەسەر بکرێتن. ئێمە ژۆکۆی چێتی مامۆستایان ئەم پرۆسەیە بڕاستی بۆ ئەم قۆناغا باشتر لەوەی هەر نەبێت، چونکە هەمومان دەزانین دووسێ مانگ ئێوە نزیکەی دوو مانگ زیاترە تەبێ لە 26 دووە پرۆسی پەروەردە وەستاوە. ڕاستە مانگی سەعادەتەن پشوو بووە ساڵانە، بەڵام بەدڵنیاییەوە ئێمە بڕاستی دابڕانێکی لەو شێوەیە کاریگەری زۆری لەسەر قوتابی خوێندکار و لەسەر پرۆسی پەروەردە و لەسەر ئایندەش دەبێتن، لەسەر قۆناغەکانی داهاتوو ساڵانی داهاتووش هەر دەبێتن. بۆیە ئەو بابەتە بەڕاستی بابەتێکە و جێگەی ئیهتیمامە و پێمان وایە باشترە لەوەی کە هەر بەیەکجاری دابڕان هەبێتن و ئومێد دەکەین کە ڕەوشی پەروەردەی ڕەوشی گشتی و هەژمونی ئەو کۆڤید 19 وردە وردە بەرەو لاوازی بڕوات بەرەو نەمان بڕواتن و 2000 پرۆسی پەروەردە
دەست پێ بکات و ئاساییە ئێمە لە قۆناغێکی ئیمرجنسین حاڵەتی نائاسایین ئێمە دەتوانین لە وادەکانی تری داهاتوودا قەرەبووی ئەو فترەیە بکەینەوە بەڵام دیسان جارشکەش دێڵینەوە کە ئەم پرۆسەیە ئی لێر نینگە شتێکە بەڕاستی دەکرێ بۆ ئەوەی کەوە ئەو دابڕانە بە یەکجارەکی نەبێت باشترە و باشتری شەلەوەی کە قوتابیان خوێندکارە لە ماڵی فترێک لە لەو بارەیەوە خۆیان مەشغول بکەن بە دەرسەکان و ئەمە بڕاستی دەبێتە بنەمایەک بۆ پەیوەندی بەردەوام و دەبێتە بنەماشی بۆی لە هەندێک بابەتی تەرفیهی ئەوانە دوور بکەونەوە کە زیان بە قوتابی خوێندکار و زیان بە وەختیان دەگەێنێت. مەمسە بەڵام هەندێک لە خوێندکاران گلەیی وان هەیە کە لە خەتی ئەتەرنێت خاوە یا خود هەموو عیلەکان یا خود خێزانەکان لاانی ئەست ئەتەرنێتیان دەستە بەر نەبێت بە تایبەتیوانی دوورە شار و کەم دەرامەتەکان پێت ئاواە دەبواە ئامادەکاری زیاتر بۆ سیستەمە بکرێت. بەڵێ بەدڵنیاییەوە ئەمە نەک لە هەرێم لە ئەوەندە ئمە شارەزامان هەبی لەگەڵ تەواصلمان هەیە لەگەڵ وڵاتان و لەگەڵ شوێنەکانی ترە ئەمەش گرفتی هەیە بەڕاستی ئەم گرفتەوە دەبێت و حەقەتش لە بەرچاو بگیرێت. جارێ هەموو مامۆستایان بەڕاستی شارزانین لەو بەکارهێنانی ئەو تەکنیکە تازەیە و بێگومان قوتابیان و خوێندکارانیش بە هەمان شێوە و خۆشمان دەزانین گرفتی ئەتەرنێتیش هەیە لە وڵاتی ئێمە بە تایبەتی نەک لێرە لە شوێنەکانی تریش هەیە کە بڕاستی بە شێوێکی بربڵاو ینی لە هەموو شوێنەکە وەکو یەک نییە لە یەک کاتدان نیە و ڕەنگە جیاوازی زۆر هەبێت لە نێوان دیهاتەکان و نێوان شارەکان جیاوازی زۆریش هەبێت لە نێوان قۆناغەکانی باڵا کە زانکۆکان و پەیمانگاکان و قۆناغی دوازدە و قۆناغەکانی ترەوە لەگەڵ قۆناغی بنەڕەتیە لەگەڵ قۆناغی ناوەندی ئەوانەیە ئەم بڕاستی هەمووی هەتا مۆزعی کارە باش یانی وش هەرتە ئەسیری هەیە چکە بچڵان لێرە جاروبار ڕوودەدات لەبەر ئەوانە هەموان پێکەوە گرفتن بەڵام هەموو ئەو گرفتانە پێکەوە بەڕاستی نابێ بیتە ئەوەی کەوە ئێمە دابڕانشی یەکجارەکیمان پێگونجاو بێت لەوەی کە ئەمە هەبێتن بەخشە دەزانم لەسەر مووسی مامۆستایان و فەرمان بەرام بەگشتی دیارە ماوەی زۆرە دواکەوتووە پێتان وایە دواکەوتنی مووسی مامۆستایان بەتابەتی بۆ قۆناغا تا چەند کاریگەری دەبێت لەسەر پرۆسی خوێندن بەتابەتی لە ئۆنلاین. وڵا بێگومان خۆی ئەسلان هەموو پرۆسەیەک بەڕاستی بۆ بەڕێوە دەچێت کە ئەو کەسەی کە پێی هەڵدەستێت لە خەم ڕەخساوە بێت یانی بێگومان مامۆستا کە لە خەمەکانی ڕەخسا باشتر دەتوانی پرۆژێتە سەر پرۆسەی پردە پێشان و ئێستاش یانی هەموو کاتێک ئەکید ینی موچە دواکەوتنی موچە بەم شێوەی ئێستا کە ئاسۆیەکەشی دیار نییە کە بەداخەوە ڕوون نییە کەی و لە وەختێک ئەو بە چارە سەر دەبێت بۆە ئەم ئەکید ئەمە تاسیری زۆری دەبێت لەسەر نفسیەتی مامۆستا لەسەر نفسیەتی تەنانەت قوتابی خوێندکار و نفسیاتی کۆی ئەو کەسانی کە ژیانێ لەسەر موچە ئەوانەیە ینی بەڕاستی ئێمە زۆرمان پێ گرنگ بوو بەڕاستی لەم حاڵەتەندا ڕوونکردنەوەی تەوا لەلایەن حکوومەتەوە هەبێتن بۆ ئەوی کەوا خەڵک دڵنیا بێت لەوەی ئەم کێشەیە چۆن و بە شێوازێک و کەی چارەسەر دەبێت و ئمە هەروەش چاوەڕوان دەکەین بەڕاستی بۆیە داوا دەکەن حکوومەت هەوڵەکانی چڕ بکاتەوە هەوڵەکانی خۆی لە هەسەر هەموو ئاستەکان بۆ ئەوی کەوە بتوانێت ژیان و گوزەرانی مامۆستایان دابین بکاتن و فەرمانبران و ئەوەش خۆی لە خۆیدا دەبێتە فاکتۆرێکی گرنگ بۆ ئەوەی کەوە ئەوەی ئێمە هەموو ئێمان ئێوە لە خەمی داین بەڕاستی لە خەمەکە بڕەخسێن و ئاسو دەبین. زۆر سپاس بە مۆستا عەبدولواحید محەممەد سەرۆکی یەکێتی مامۆستایانی کوردستان دیارە بەڵێ دەگەڕێم لایەوە ئەوە چەند زانیارێک بوو سەبارەت بە سنووری پارێزگای هەولێر و سیستەمی خوێندن کە بڕیارە بە شێوەی ئەلکترۆنی بەڕێوە بچێت دەگەڕێمە لایەوە گەی پرسیارەکتان نەبێت. بەڵێ سپاس بۆ پەیام نێرمان تەها کە بەشێوەیەکی ڕاستەوخۆ لە هەولێر و لەگەڵمان بوو سپاس بۆ میوانەکەشی کە بۆ مایکی گەلی کوردستان دووە ئێستاش پەیام نێرمان فەرحان بەشێوەیەکی ڕاستەوخۆ لە هەڵەبجە و لەگەڵمانە فەرحان سڵاو لێوێ و بەیانی باش بێت دەمەوێت بزانم کە زانیارەکان لای تۆ چین. بەڵێ کۆژین سڵاو لە تۆ لە تەواوی بینەرانی گەلی کوردستان دیارە ئەمڕۆژ لە پارێزگای هەڵەبجە کۆمەڵێک هەواڵ و زانیاری هەیە هاوشێوەی پارێزگاکانی دیکە و هاوشێوەی سەرجەم زانکۆکانی دیکە لە سەرۆکایەتی زانکۆی هەڵەبجە ئامادەکاریەکان بۆ خوێندنی ئۆنلاین کراوە بۆ لەلایەن سەرجەم بەشەکانیانەوە ئامادەکاری پێویست کراوە بۆ ئەوەی کە خوێندکاران درێژە بۆ پرۆسی خوێندنیان بدەن. دیارە ئەو خوێندکارانی کە چەند ڕۆژێک با بڵێن دەوامیان ماوەوە بە پێی پلانێکی تایبەت کە دوو جۆر خوێندنی پاڵپشتکاری
لاین سەرۆکایەتی زانکۆی هەڵەبجەوە بۆ خوێندکاران ئامادە کراوە و واکراوە کە وا بکرێت خوێندنی ئەمساڵیان بە شێوەیەکی باش بەڕێوە بچێت و هەموو ئەو هۆکارانەی کە بۆی دروستبوونی کۆرۆنا ئەوای کرد کە خوێندکاران نەتوانن بەردەوام بن لە خوێندن بۆیان قەرەبوو بکەنەوە. لە لایەکی دیکەوە لە پارێزگای هەڵەبجە ژووری ئۆپەراسیۆنەکانی پارێزگای هەڵەبجە دوای بڵاوکردنەوەی بەیانێکی دیکەی وەزارەتی ناوخۆی حکومەتی هەرێمی کوردستان ڕێنمایی نوێی بۆ دانیشتوانی پارێزگای هەڵەبجە بڵاوکردەوە کە ڕێنماییەکان بەسەر چەند بوارێکدا دابەش بوون. یەکێک لە بوارەکان بواری هاتووچۆکردنە کە قەدغی هاتووچۆکردن بە هەمان شێوەی بەیانەکەی وەزارەتی ناوخۆ لە پارێزگای هەڵەبجە درێژکراوەتەوە و یەکێکی تر لەو خاڵانی کە لە بەیانەکەی باڵن ژووری ئۆپەراسیۆنی پارێزگای هەڵەبجەدا هاتووە مەرزی مەرزەکانە پرسی مەرزی شۆشمەیەوە لەگەڵ مەرزی پشتەوە ئامادەکاری پێویستکراوە بۆ ئەوەی کە مەرزەکان بکرێنەوە. لە بەیانەکەی ژووری ئۆپەراسیۆنی پارێزگای هەڵەبجەدا هاتووە پێویستە لە پێنجی بابلن لە سێی پێنجەوە مەرزەکە بکرێتەوە و بە جۆرێک بێت کە ئامادەکاری پێویست بکرێت و ڕێگە نەدرێت ئەو بارهەڵگرانی کە لە کۆماری ئیسلامی ئێرانەوە داخلی هەرێمی کوردستان دەبن لە تەوێڵە بێنە ئەم دیوەوە و پێویستە ڕۆژانە تاقیمی مەرزەکە بکرێت و ڕێکاری تەندروستی و دەستکێش و دەمامک بۆ ئەو کەسانی کە لە مەرزەکە کار دەکەن دابین بکرێت. واتە بە هەموو شێوەیەك هاتنی بارهەڵگرەکان لە مەرزی شۆشمەوە بۆ ناو هەرێمی کوردستان ڕێگە پێنەداوە. پێویستە لە شوێنێکدا بارەکانیان تەسلیمی ئەو شۆفێرانە بکەن کە خەڵکی باڵێن پارێزگای هەڵەبجەن و سەرجەم بارهەڵگرەکانی تاقیم بکرێت لە کاتی هێنانی هەر جۆرە موادێکدا. و لە بەشێکی دیکەی بەیانەکەی وەزارەتی باڵێن ژووری ئۆپەراسیۆنی پارێزگای هەڵەبجەدا سەبارەت بە داخستنی مزگەوتەکان بە هەمان شێوەی بەیانەکەی وەزارەتی ناوخۆی حکومەتی هەرێمی کوردستان درێژکراوەتەوە و هەرچی داخستنی مەلەوانگە و کۆمەڵێک شوێنی گشتی هەبوون کە لە ماوەی ڕابردوودا لەلایەن وەزارەتی ناوخۆ داخراون بە هەمان شێوە درێژکراوەتەوە. ئێستا لە ناو پارێزگای هەڵەبجە سەنتەری پارێزگای هەڵەبجە واتە تەنها سەنتەری بازاڕەکەی بەربەستەکان گیراوە و ڕێگە بۆ نادەن ئۆتۆمبیل بچێتە ناویەوە. دەنا ڕۆژانە قەرەباڵقیەکی زۆر گەورە هەیە بە تایبەت لە ئێواراندا لە ناو بازاری هەڵەبجە کە ئەمە جێگەی ئەوەیە کە لایەنی پەیوەندیدار بە دواداچوونێکی ورتر بۆ ناو بازارەکە بکات. لە لایەکی دیکەەوە تایبەت بە بەو کەسانی کە هەڵگری ڤایرۆسی کۆرۆنان بە پێی ڕاگەنداوێکی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەڵەبجە ئاماژەیان بەوە کردووە و 22 کەسی کە لە ماوەی ڕابردوودا تووشی ڤایرۆسی کۆرۆنا بوون لە یەکەم پشکنی و دووەم پشکنینی دوای بەجێهێشتنی قاوشەکانی کۆرۆنا لە پارێزگای هەڵەبجە سەجەم پشکنینەکانیان نەگەتیڤ بوون. ئەوان ئاماژەیان بەوە کردووە پشکنینێکی دیکەیان ماوەواتە. ئەو کەسانی کە قاوشەکان بەجێڵند سێ پشکنینیان بۆ دەکرێت. پێویستە لە هەر سێ پشکنینەکەی دیکە کە لە ماڵەوە ئێستا کەرەنتینە کراون نەگەتیڤ دەچێت ئەو کا دەتوانن ژیانی ئاسایی خۆیان درێژە پێ بدەن. و لە ماوەی بابلن لە 26 مانگی نیسانی ڕابردووەوە تاوەکو ئەمڕۆ هیچ حاڵەتێکی توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا تۆمار نەکراوە. نزیک بە 200 تێستی دیکە کراون کە سەرجەمی تێستەکان نەگەتیڤن. کۆتا هەواڵ لە پارێزگای هەڵەبجە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەڵەبجە ئامادەکاری دەکات بۆ کردنەوەی سەنتەری خەستەرە و دڵ لە پارێزگای هەڵەبجە کە لە ئێستادا هۆڵێکی تایبەت لە نەخۆشخانەی وەفا بۆ نەخۆشیە گوازراوەکان بۆ ئەو سەنتەرە دابین کراوە و دیوارەکان سەرقاڵی عەزلکردنی دیوارەکان بە مادەی قورقشم و هەموو ئەو مادانەی کە پێویستن لە سەنتەرەکانی قەستەرە و دڵدا هەبن و بە ئومێدی ئەوەی کە ئەو سەنتەرە بکرێتەوە کە لە ماوەی ڕابردوودا پێداویستیەکی سەرەکی خەڵکی هەڵەبجە بووە و نەخۆشەکان لە نەبوونی ئەو سەنتەرەدا ڕوویان لە پارێزگەکانی دیکە کردووە. ئەمە هەواڵ و زانیارییەکانی ئەمڕۆی پارێزگای هەڵەبجە بوون. بەڵێ سپاس بۆ پەیام نێرمان فەرهاند کاوەشێکی ڕاستەوخۆ لە هەڵەبجەوە لەگەڵمان بوو. بەڵێ ئازیزانم تەواوی بەرگە بابەتەکانی ئەمڕۆمان پێشکەشکردن بەو هیوایەنگی سوود و ڕەزامەندیتان ببێت. تا سبەی نێر شاد و کەمەران بن.